بۆ سەرۆکایەتی هەرێمی کوردستان، بۆ سەرۆکایەتی پەرلەمانی کوردستان، بۆ سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران، بۆ حیزبە سیاسیەکان و ڕایگشتی کوردستان، کۆمەڵانی خەڵکی کوردستان، لای هەمان ڕوونواشکرایە کاندیدەکانی حیزب و لایەنە سیاسیەکان لە کاتی بانگەشەی هەڵبژاردنەکاندا وەعد و بەڵەنگەلێکی بێشوماریان دابوو بە خەڵک بەگشتی و جەماوەر و دەنگدەرانیان بە تایبەتی. بەوەی کاری جدی دەکەن بۆ باشترکردنی ژیان و گوزەرانی خەڵک و بانگەشەی ئەوەیان دەکرد کە بە هەموو توانایانەوە ڕوبەڕووی گەندەڵی دەبنەوە بە هەموو فۆرمەکانەوە. بەڵام مەزمونیان چەند خولەی پەرلەمانی کوردستان ئەو حەقیقەتەی بۆ خەڵک و ڕای گشتی سەلمان کە خودی ئەو پەرلەمانتارانەی کە سەردەمانێک وەک فریاد ڕەسێک خۆیان پیشان دەدا بۆ جەماوەری کوردستان کوردستان و بەڵێنی چارەسەرکردنی کێشەکانی دەدا کە چی نەک تەنها نانتوانی باری قورسی سەرشانی هاوڵاتیان سوق بکەن، بەڵکو بە پێچەوانەوە ئێستا خۆیان بوون بەبار بەسەر خەڵکی کوردستانەوە و بێباکانە سوود لەو دەرفەتانە وەردەگرن کە سیستەمە نادات پەروەرەکە بۆی ڕەخساندوون. موچەی پەرلەمانتارە خاننشینکراوەکان و هاوشێوەکانیان بە هەدەردانی داهاتی نیشتیمانیە و دەرخاوێشتەی خراپەی ئیدارەی وڵاتەکەمانە. جگەلەوەش هۆکارێکی بەهێزە بۆ برەو پێدانی زیاترینە عەدالەتی کۆمەڵایەتی. هەرەمەش وای کردووە کە خەڵک تووشی نیگەرانی و بێئومێدیەکی زۆر بێتەوە و هیوای ئەوتۆیان بەوە نەمێنێت کە پەرلەمانتار و پەرلەمانتارەکان داکۆکی خواست و ماف و بەرژەوەندیەکانی خەڵک بن. خواستی هەڵوەشانەوەی یاسای خانشینی ئەندام پەرلەمان و هاوشێوەکەیان بۆ بەخواستێکی جەماوەری گشت خەڵکی کوردستان بۆ یەکی دی ناکرێت چاوپۆشی لەو فۆرمە ڕێکخراوە و شەرئنراوی گەندەڵی بکرێت. پەیامی ئێمە بۆ پەرلەمانتارانی کوردستان و تەواوی ئەو پەرلەمانتارانەی کە خانشینکراون کە بەدەنگ ئەم بانگەوازە و داواکاری گشتی خەڵکی کوردستانەوە بێن و دەستبەرداری ئەو موچەی خانیشان ببن کە وەری دەگرن. تەنانەت ئەگەر لە ئاستی دەستپێشخەری شەستیشدا بووبێت، تەنها بەم هەڵوێستەیان دەتوان بیسەلمێنن کە دڵسۆز و دەربەستی چاکی گشتی و بەرژەوەندی خەڵکی کوردستانن. لە کۆتاییدا ئێمە جەخل لەسەرەوە دەکەینەوە کە تا بەدیهاتی ئەم خواستە گشتیە ڕەوایەتی درێژە بە کار و چالەکە کارمان دەدەین و هەروە هەموو ئامرازەکانی فشاری مەدەنیانە دەگرینەوە بۆ کۆتایی هێنان بەم فۆرمە لە گەندەڵی و نەعەدالەتی و کە بەیاسایی کراوە. کۆمەڵە گەنجی چالاکوانی مەدەنی لە کەلار 22/5/2015.